من ئاکۆ ئازاد کاندیدم لەسەر لیستی جوڵانەوەی نەوەی نوێ ژمارە 120 خاوەنی بڕوانامەی بەکالۆرۆسم لە مێژوو شارەزاییم هەیە لە بوارەکانی چالاکی مەدەنی بە تایبەتی ڕێکخراوە کەمەندامیەکان و شارەزاییم لە مێژووی جیهان بە گشتی و کوردستان بە تایبەتی هەیە و شارەزاییم لە بواری ئاینە باشە. کارکردن لەسەر کێشەکانی کەمەندامان چونکە خۆم کەسێکی کەمەندامم پێم وابێ من باشترین کەسم بۆ تێگەیشتن لە گوزەرانی کەمەندامان.